بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی پرۆژەیەک ڕادەگەیەنێت بۆ چۆنێتی خۆپاراستن و تەندروستێکی باشتر بۆ هاوڵاتیان. ئەویش لە ڕێگای بەکارهێنانی چارەسەری سروشتی و دوورکەوتنەوە لە بەکارهێنانی دەرمان. ٢٢٠ چارەسەرکاری سروشتی لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و دەوروبەری بەشدار پێیەکەنی دابەشمان کردوون بە دوو گرووپەوە کە لە دوو بەرواری جیاواز ٢٦ و ٢٧ مەم مانگە و مانگی یەک لەگەڵ نۆدەی مانگی دوو بەشدارە بن لە هەر گرووپی ٦٠ کەس بەشدارە بن لە ستێر نەخۆشخانەی جیاواز یەکیان نەخۆشخانەی شار سەنتەری پەرەپێدان و سەنتەری مناڵانی سلێمانیە و گرنگی ئەم خولە لەوەدایە ئێمە هەموو مانەزانی نەخۆش بۆ کەمکردنەوەی ئازاری دەرمان بەکارێنی. ڕاستە ئێمە دەرمان سوود و سوادی خۆی هەیە، بەڵام لە هەمان کاتدا زیانی لاوەکی هەیە. لێرە ڕێکخراوێکی جیهانی هەیە کە ساڵانە و بەردەوام بەحث و لێکۆڵینەوە کەن لەسەر چۆن وابکەین نەخۆش زیاتر دەرمان کەمتر بەکاربێنێ. پسپۆڕانی باری چارەسەری سروشتی ئاماژە بەوە دەکەن پێویستە دەرمان بە پێی ڕێنمایەکانی پزیشک بەکاربهێنرێت، چونکە زیاد بەکارهێنانی چەندین کێشەی لاوەکی دروست دەکات و دەژڵێن باشترین چارەسەر بۆ کەمکردنەوەی ئازار بەکارهێنانی چارەسەریە سروشتیەکانە. یەکێک لەو ڕێگانە بەکارهێناوە دەرمانە، بەڵام پێشتریش هەر ڕێگەی کە هەبوو ڕێگەی سروشتی هەبوو کەمکردنەوەی ئازار، خۆشبەختانە ئێستا ڕێگەی زۆر تازە هەیە لە چارەسەری سروشتیا بەکارێنێ وەکو جێگرەوەیەک بەکارێنی بۆ کەمکردنەوەی ئازار. تەمەن کێشەی دەرمان ئەوەیە ڕاستە دەرمان لە زۆر جارە پێویستمانە، بەڵام کێشەی لاوەکیش دروست دەکات. هۆکاری ئازارەکان یعنی هۆکاری زۆرە، ئێمە بەگوێرەی هۆکارەکان زۆر جار ئەتوانین لە ڕێگەی سروشتی و ڕێگەی چارەسەری سروشتیەوە ئازاری نەخۆشەکە کەم کەنەوە تا ڕادەیە بنەبڕی بکەین. زۆر ئازارمان هەیە ئازاری میکانیکی پێوتری، واتە ئازارەکە بە هۆی بەکتریایەکەوە یان بەهۆی هۆکارێکی نەخۆشیەوە نییە، پەیوەندی بە گۆڕانکاری لە ماسوولکانە، سروشتی ماسوولکان مەسەن کورت دەبێتەوە یا لاوازە بێ یا ئاوساوێک دروستە بێ، ئێمە ئەتوانین بە شێوەیەکی سەرەکی لە ڕێگەی چارەسەری سروشتی ئەم هۆکارانە کەم کەینەوە کە دەرمان لەم کاتانەتان ناتوانێت. دەرمان بوو لە هەموو کاتێکانی بۆ شتێک بەکاری هێنی بۆ نمونە من علاج جگە هێنم بەکارێنم بۆ سەر ئێشەکەم باشە، بەڵام زەرت لە شوێنێکی تری جەستەمەیە بە پێچەوانەوە ئەتوانی هەنش هۆکار هەیە کە بەکاری بێنی بۆ کەمکردنەوەی ئازار. لەوانە هەنێ وەرزشی ئاسان ئازار شکێنێک وەکو دەرمان بەکاربێنی جسمت ڕایە لەگەڵی جاری وا هەیە نەخۆش ئەڵێ بە قوترینی ینی بێسین ئازار شکێن بەکاری هێنم کە هی دوای ئازاری ئەمەلیاتە من فەرقی پێ ناکەم بۆچی چکە لەشی ڕاهات و بەرگری پێ دروست کردووە بەرامبەر بەو ئازار شکێنە چەند بەکاری بێنێ هیچ سوودێکی پێناگەێنت و بگرەزەرە لە شوێنێکی تریشەیە. دوورکەوتنەوە لە بەکارهێنانی دەرمان زامنی پاراستنی تەندروستییەکی باشترە بۆ هاوڵاتیان. وەک پزیشکان و پسپۆڕان دەڵێن چارەسەرە سروشتیەکان هۆکارێکن بۆ کەمکردنەوەی ئازارەکان، وەک وتراویشە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن. هێژین لەتیف، گەلی کوردستان، سلێمانە.